ئەنجومی وەزیران وا بڕیاریدا کە وەفدی داهاتوو بە ڕاستی بەڕێز کا قوبا تاالبانی بێ جێگری سەرۆکی حکوومەت و لە ئەو لیژنە باڵایە ئەو وەفدە باڵایی کە بەڕێز کا قوبات سەرپەرشتیە کرد و سەرۆکایەتیە کرد لە بەغدا دەستی بە دانوسان کرد لە هەم لەگەڵ حکوومەتەکەی عادل عەبدولمەهدییە و هەم لەگەڵ حکوومەتەکەی کازمیدا و تەنها کۆبوونەوەکان کۆبوونەوەی حکومی نەبوون بۆ ئەوەی ئێمە لەگەڵ حکوومەتدا بەڵکو لەگەڵ هێزە سیاسیەکانی عێراقیشدا کۆبوونەوەمان ئەنجامدا بۆ ئەوەی لۆبیەک دروست بکرێەوە ئەم زەختێک لە حکوومەت بکرێەوە دواتر ڕوونکردنەوەی وەز ئیقتصادی و ئابووری و دارایی هەرێمی کوردستانیش بۆ هێزە سیاسیە کاریگەرەکانی عێراقیش ڕوون بکەینەوە و بە ئەو بارودۆخی کە هەرێمی کوردستان پیاتەیە پەڕێ و نیەتی هەرێمی کوردستانیش بۆ چارەسەرکردنی کێشەکان لەگەڵ حکوومەتی ئیتحادیدا ئەما لەلایەن بەڕێز کا قوبات و ئەندامانی وەفدی باڵای هەرێمەوە بۆ هەموو لا ڕوونەکرایە بۆی زمینە سازیەک بکرێ ئەم ئیتفاقا ئەنجام بدرێت دەرەنجام چەند سەردانێکی تر دوای ئەو سەردانە چەند سەردانێکی تریش بە دوای خۆی داهێنا بە نەتیجە ئەم جوهدی وەفدی مفاوز کە لەلایەن ئەنجومەنی وەزیرانی حکوومەتی ئیتحادیەوە هاتە بەرهەم و ئەمەوێ ئەو ڕاستیەش بڵێم کە هەموو ئەو وەرەقانەی هاتووە لە ماوەی ڕابردوودا بەڕێز سەرۆکی حکوومەت بەڕێز جێگری سەرۆکی حکوومەت وەفدی دانوسانکاری وەفدی حکوومەتی هەرێمی کوردستان هەنگاو بە هەنگاوی ئاگادار بووین خاڵ بە خاڵی پێکەوە دانیشتوین هەر وەرەقەیەکمان لەلایەن بەغداوە بۆ هاتووە دراستمان کردووە لایەنە باش و خراپیەکانیمان لێک داوەتەوە بۆ دواتر وەڵاممان گەڵاڵە کردووە و ئامادە کردووە و ناردراوەتەوە بۆ بەغدا و وەکو یەک تیم کارکراوە تێڕوانینەکەت ڕاستە ئیتفاقیەکە تاوچی ئەقرارکردنی موازنەی 2021 لەبەرەوەی لە عێراقدا لە 2020 قانونی موازنە دەرنەچووە و بەتەماش نین قانونی موازنە دەرکەن بۆ ئەم چەند مانگەی ماوە هەر بۆ شام ئیتفاقیە ئەنجامدرا بۆ ئەوەی ئەوانیش بە ڕۆژانە یعنی بە کاتی کاریواری مالی و ئیقتیسادی و ئیداری خۆیان بەڕێوە ئەبن بۆ یان ئیتفاقیانداناوە لەم چوارچێوەیەدا کردوانەتە بڕیارێک بۆ ئەوەی بچێتە بواری جێبەجێکردنەوە ئەمە بڕێکەوتنێکی بەڕاستی سیاسی هەم قانونی و ئیداریشە لە نێوان مالیشە لە نێوان ئێمە و لە نێوان حکوومەتی ئیتحادیدا ئاسان نییە بڵێ مەترسی لەسەریا لەسەر نییە لەبەرەوەی ئێمە تەجروبەمانی لەگەڵ حکوومەتی ئیتحادی زۆر زار ڕێکەوتن ئەنجامە درێ بەڵام ئەم ڕێکەوتنانە جێبەجێ ناکرێ وەکو خۆی بۆیە گرینگە ئێمە متابعەی جێبەجێکردنی ئەم ئیتفاقیەش بکەین.